خزمەتتان. دکتۆر بە شێوەیەکی گشتی خەمۆکی واز دەبێنە، دڵتەنگی، بێتاقەتی، بێجەوی پێویستی بۆ وەرگرتنی دەرمان هەیە یان بە شێوەیەکی گشتی بەس بە گۆڕینی ستایلی ژیان وەمانە ئەکرێ کەسەکە باش بێ دڵتەنگەکە بەری با؟ بەسەرچاو. بۆ ئەوەی بۆت ئاسانتر کەم هیچ بێجەویەک پێویستی بە دەرمان نیە. تەنانەت خەمۆکیش سێ جۆری هەیە، جۆری ئاسان، مامناوەند، توند، جۆری ئاسانەکەی بە هیچ جۆرێ دەرمانی ناوێ، تەنها کەسەکە بە هەندێ بایەخدانی خودی، بە هەندێ ڕێنمایی چاکەبێ، تەنانەت جۆری ناوەندیشیان کەسەکە ئیختیارەکەی ئەڵێ ئەتەوێ ڕێنمایی وەرگری یان دەرمان، واتە تەنانەت خودی خەمۆکیش ئەگەر بیکەی بە سێ بەشەوە نیوەی حاڵەتەکان بەرەو ژووری پێویستی بە پزیشکی چارەسەری نەخۆشیە دەروونیەکان و دەرمان نیە، تەنها بە بایەخدانی خودی بۆی کوا کەسەکە بایەخ با بەخۆی هەندێ چالاکی هەبێ بەوە چاکە بێ بۆیە گەر پێم بڵێی تەنها بێ جەوی و دڵتەنگی دەرمانیە ئەڵێم نەک بێ جەوی هیچ جۆرە دەرمانێکی ناوێ خودی خەمۆکیش خەمۆکی ئاسان و مامناوەند ئاسانە و هەر ناوێ بە هیچ جۆرێ مامناوەند لە سا پەنجای دەرمانی و لە سا پەنجای دەرمانی ناوێ تەنها بە ڕاهێنان چاکە بێ و نمونەی ئەمانەش نەک یەک و دوو دەیەها و سەدەهامان لە کە خەمۆکی مامناوەند پێی نیشانەکان گەشتۆتە ئاستی خەمۆکی مامناوەند بە چوار بۆ شەش جەلسە ئەم کەسە سوودی بینیوە لە ماونێکە چاک بۆتەوە نەخۆشیەکەی نەماوە. یەکێ لەو دەرمانانی کە دەرمانانەی کە ئاسانە و بەردەستە و لە هەموو دوکانێک ئەیکڕی جگەرەیە. بەڵێ. ئەکرێ جگەرە یارمەتی وا لە دڵتەنگیا؟ لە ڕووی زانستیشەوە بەڵێ. هەندێ مادە هەیە لە جگەرە وا لەم کەسە ئەکات کە هەندێ پێکهاتەی مێشکی زیا بکا بەڵێ بەڵێ. لەو کاتەی هەندێ نیشانەی دیار نەمێنێ. بەڵام لە ڕووی زانست ئەو نایە بە موبەررێ بۆ جگەرە کێشان. چونکە بۆ زۆر ڕێگەی دروستتر هەیە لەوە. ئێمە لە زانستا کاتێک کەسێک تووشی فشار، تووشی خەمۆکی، تووشی. بێجەوی ئەبێ ڵێن خۆگونجاندنی دروست و نادروستێ. دروستەکان ئەو شتانەیە کە تۆ لە ڕووی تەندروستیەوە سوودی لێ بینی. وەکو لە سەرەتایا وتمان و ڕەنگە هەندێ بەڕێزێکیش باسی کردووە کە بڵێن وەرزش کردنە، چوونە دەرەوێ، گەڕانە، چەلاکی کۆمەڵایەتیە، خوێندنە ئەمە تۆ جگە لە نیشانەکان نامێنێ، جەوەکەشت خۆش ئەبێ و هەندێ لە ڕووی دەروونی و کەسایەتیەوە پێی پێگەی. خۆگونجاندنی نادروست بریتیە لە چی؟ پەنابردنە بەر هەندێ شت کە زیان بە تەندروستیت ئەگەیەنێ. ڕەنگە بۆ ئەمەیان سوودێکی هەبێ. بەڵام لە هەمان کاتا جگەرە دەیەها زیانی کەی هەیە. بەڵێ. ئەشێ کەسەکە مەشروب بخوا هەمان شتە هەندێ سوودە بەڵام هەندێ زەرەری هەیە. ئەشێ کەسەکە گۆشەگیرە بێ لە ماڵا دانیشێ ئەم خۆگونجاندنی هەڵەیە. دانیشە تەنها ئەخەوێ ئەمە خۆی ئەگونجێ بەڵام ئەم خۆی هەڵەیە چونکە بۆ تۆ تەنها بخەوی ڕۆژی حەڤدە 18 کاژێر لە کار و شتەکانت دائەبڕێ. بۆیە کەسەکە ئەگەر بڵێین تەشجیع بکەین بۆ خواردنەکە نا بەڵام لە ڕووی زانستەوە ڕۆڵی هەیە بەڵام پێوترێ خۆگونجاندنێکی نادروست چونکە لەبری ئەوەی بەدیلی ئەمەمان هەیە کە زۆر شتی باش و زۆر شتی دروستترە کە خەڵکی دەتوانێت پەنا بەرێتە بەری. کەواتە وەکو کەسێکی زانستی، وەکو پزیشکێکیش ئەڵێی کە جگەرەکێشان و خواردنەوەی ئەلکهولیش دەکرێ خۆ بگونجێنێ لەگەڵ بابەتی دڵتەنگیەکە، دەکرێ مرۆڤ تا ڕادەیەک دڵخۆش بکا بەڵام خۆگونجاندنێکی نادروستە و مەیکە. تەواوە؟ باشە. ئەی ڕاهێنانەکانی هەناسەدان؟ ئەوەی کە بەتایبەتی ئەو خەڵکەی کا کە یۆگا ئەکات و ئەمانە لەبری جگەرە کێشان و ئەلکهول خواردنەوە دەکرێ هەمان کاری ئەوان بکات بەڵام کارێکی سوودبەخشیش بێ؟ هەمان کاری ئەوان ئەکات و سوودی هەیە و بەڵام بە مەرجێ زۆر کەس تەنها ڕاهێنانی هەناسە ئەکا هەندێ کەس قۆناغی دووەمیش ئەکا پێوترێ meditation بەڵێ. لەگەڵیا تەئەمولیش ئەکا بەڵێ. ئەوانەی کە فێرەبن ئەو دوانە بەیەکەوە ئەکەن زۆر زۆر سوودی زیاترە لەو کەسەی کە تەنها هەناسەکە ئەکا. باشە. تەبعەن ڕەنگە لە بەرنامەکەی بەڕێزتا باسی هەناسەکەی تیا بێ کە چۆنە کە ڕەنگە پێویست نەکا من ئێستا لێرە بیکەم وەکوو دیمەنێ. بەڵێ. بەڵام ئەو کەسەی کە هەناسەکە ئەیا گرنگە بزانێ بە شێوە زانستیەکەی هەناسەکە بات کە من هەمیشە ئەڵێم هەوڵ با زیاتر سنگی نەجوڵێنێ زیاتر سکی بجوڵێت و لە هەمان کاتا ماوەی وەرگرتنەکە زیاتر بێ لە ماوەی دانەوەکە ئەتوانێ لەگەڵیشا کاتێ ئەم هەناسەیە ئەگەر بۆی بگونجێ لە شوێنێکی هێمنا بێ چاوی بنوقێنێ لەگەڵیا هەندێ دیمەنی جوان بێنێتە بیر خۆی هەموو کەسێ لە ژیانیا کۆمەڵێ قۆناغی خۆش هەیە کەس نیە هەموو ژیانی ڕەشبینی بێ ئیتر ئەم کەسە قۆناغە خۆشەکەی کاتی شوکردنێتی کاتی ئاهەنگێکە کاتێکە نمرەیەکی بەرزی بەدەست هێناوە کاتێک هەواڵێکی خۆشی پێگەشتوە کاتی سەیرانێکە کەس نیە هەموو ژیانی هیچ شتێکی خۆشی تیا نەبێ کاتێ تۆ ئەم خەیاڵە خۆشە خەیتە مێشکی خۆت تۆ وا لە مێشکت دەکەی ناوچە خۆشەکان چالاک ببن کە تۆ چالاکت کرد ئەو خانانە هەندێ خانەکی پێوە چالاک ئەبێ چونکە مرۆڤ لە کاتێکا تووشی بێجەوی ئەبێ ئەو خانانەی مێشکی چالاک ئەبن کە بیرەوەرە ناخۆشەکانی تیا ئەگەر نموونەیەکی خێرات پێ بڵێم ئەگەر من و تۆ لە ژیانمانا دە جار یەکمان دیبێ هەشت جاری بیرەوەری خۆش بێ دوو جاری بیرەوەری ناخۆش بێ من ئەگەر لە کاتی بێجەویا تۆ ببینم دوانەکەم بیریە چونکە ئەم دوانە لەم شوێنەیا خزم بووە کە ئێستا من چالاکیەکانی من بیرەوەرە ناخۆشەکانە من ئەگەر توانیم بەو خەیاڵ کردنەوەی بیرەوەرە خۆشەکانی خۆم چالاکەم واتە کاتێک کە تۆش ئەبینم ئیتر کە ئەڵێم تۆ تۆی ڕووداوێک هەر شتێکی ژیانمە من ئەم ناوچەیەم چالاک کردووە بۆیە لەگەڵیا حەوت خانەی کەش چالاک ئەبێ کە تۆ ئەبینی بۆیە هەر بەمە کەسەکە ئەتوانێ گۆڕانکاری لە خانەکانی مێشکیا بکا کاتی مێشکی ئێمەش بە شێوەیەکی خۆشی و گەشبینانە بیری کردەوە. کاریگەری لەسەر هەستەکانمان هەبێ. کاتێ هەستەکانیشمان بە شێوەیەکی خۆشی بوو، ڕەفتارەکانیشمان ڕەفتارێکی دروست هەبێ. بۆیە ئەو سێ بازنەی هەمیشە بێکۆن ئەو سێ خاڵە، شێوازی بیرکردنەوەی ئێمە، کاریگەری.